ئەلبومی یادگاریەکان کەریم فەندی دەنگبێژی هونەرمەند لە باکووری کوردستان لە ساڵی 1962 لە گوندی چەمحەسکە لە ناوچەی ئەلچی لەدایک بووە. کەریم دەنگخۆشی و دەنگبێژیەکەی لە باوچێوە وەرگرتووە و بە سەدان لاوک و حەیران و بەستێک با چیرۆکەکانیەوە لەبەر کردووە و تا ئێستا لە دەیان بۆنەی کەلتوری نیشتیمانیدا بەشدار بووە. ئەم ئەلبومە هەڵبژاردەیەکە لەو گۆرانیانەی کە لە ئینستیتیوتی کەلەپۆری کورد بۆی تۆمار کراوە. بۆ دەستکەوتنی ئەم بەرهەمە و سەرجەم بەرهەمەکانی تری ئینستیتیوتی کەلەپۆری کورد پەیوەندی بەم ناونیشانانە بکەن. بۆ مێرانیشە یارمام.